بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالی علیه وسلم. برایانی خۆم سەرەتای ئەم کتێبە دەست پێ ئەکەین. یەکەمین وشە کە ئەم کتێبە دەستی پێ کردو وشەی ئەبە. ئەب ئەب بەچی ئەوترێ؟ بە کێ ئەوترێ؟ هەر شتێک سەبەب بێت، هەر شتێک سەبەب بێت، ئەفەرمێ چی؟ الأب الوالد. بە کێ ئەوترێ؟ بە باوک ئەوترێ. ئێ ئەمە یەک سەرەتاکەی وشەی ئەب لە ئەسڵا لە عەرەبیا بۆچی دانرا؟ بۆ باوک دانرا. ويسمى كل من كان سببا في إيجاد شيء أو صلاحه أو ظهوره أبا. نا بە هەر شتێک هۆکار بێ بۆ دروستبوونی شتێک. باشە، أبو الكهرباء کێ؟ ئەدیسۆن. باشە، یەکسەر ئەزانی بۆ، چونکە داهێنەرەکەی. باشە، ئەو کەسێک کە ئیجادی کردووە. باشە، أبو التفسير طبری، یەکەم کەسە کە تەئلیفی بۆ شێوازە جوانە بۆ تەرتیبە کردووە وهكذا. بۆ یەکسەر تۆ حاڵەتێکی ئاوا، مەسەلەن ئەوەی کە ئیجادی کردووە، بڕیار ئەدەی ئەڵێی کاکە ئەوە باوکی ئەوەیە، یان إيجاد الشيء یا سەلاحی ئەو شتە چاکی کردووە. چۆن ئەڵێن کاکە کێ فڵان کەسی مسلمان کرد؟ ئەڵێ فڵان کەس، کە ئەنەما باوکێتی، چونکە لە سەلاحی ئەم کەسە کێ دەسی هەبوو؟ فڵان کەس دەسی هەبوو. یان لە سەلاحی شتێکی بەسیتە. باشە، عەرەب طبعا ئەو عادەتیان زۆرە، کابرا پلایەکە چاکە، ئەڵێ أين أبو الپلاک؟ مەسەلەن کابرای ئەبو پلاک کامە، کووە؟ ئەڵێن ئەوەتا. باشە، بۆ؟ چونکە چاکی کردووە. باشە، سەلاحە یان ظهوره، دەرکەوتنی ئەو شتە بەهۆی کێوە. لەوە ئەچێت دەیان کەسی تر خۆ لە تەفسیرە قسەیان کردووە، بەڵام زمانی تەبەریە دەرەکەوێ، دەیان کەسی لە تاریخا قسەیان کردووە، بەڵام زمانی ئەوە تەواو ظهورەکە و وەکو کتابێکی سەربەخۆ ئەنووسرێ. بۆیە پێوتێ أبو التاريخ، أبو التفسير. ئەڵێ هەزار ڕەحمەت لە گۆڕی شێخی چۆری، بە دەستی خۆی مەساری ژینمی گۆڕی. باشە، ئەڵێ وەختی خۆی کامە لە شاعرەکان ئەم شعرە ئەڵێ؟ خۆ نازانم قانعیانە کامیان، حاجی قادری کۆی. ئەڵێ مناڵ بوو، هەتیو بوو، ئەڵێ زۆر قوڕ بەسەر. ئەڵێ شێخی چۆری لێوە تێپەڕی، وتی ئەمە کێیە مناڵ ئاوە داماوە قوڕ بە پیس و پۆخە؟ وتی وەڵا فڵان کەسە. ئەڵێ وتی با بێتە لای من، کورە بەخێوی یەکەم قەیناکە لە ڕێی خوا. ئەڵێ کە بردمیەوە لە تەشتێکا داینام، ئەڵێ خێزانەکانی ئاویان هێنا، ئەڵێ خۆی شۆردمی. ئەڵێ ئەو شۆردنەی ئەو نەبوایە هەموو ژیانی من فەوتا بوو. بۆیە ئەڵێ هەزار ڕەحمەت لە گۆڕی شێخی چۆری، بە دەستی خۆی، مەبەستی لەوەیە ها ژیانمی گۆڕی. باشە، سەر تاپای ژیان. بۆیە زۆر کات ئەو کەسە پێ ئەوترێ ئەب کە سەلاحی کەسێک ئەکەن، گۆڕانکاری لە کەسێکە دروستەکە، ظهور لە کەسێکە، کەسێک بەهۆی کەسێکی ترەوە بە باشە دەرەکەوێ، هو أبوه. جاری وایە مناڵێک، باشە، دایکی وەکو باوکی وایە، چونکە ئەو سەبەبی ظهوری ئەو بووە، سەبەبی دەرکەوتنی ئەو بووە وهكذا. ولذلك يسمى النبي صلى الله عليه وسلم أبا المؤمنين. پێغەمبەری خوا صلى الله عليه وسلم ئەفەرمێ چی؟ طبعا خێزانەکانی پێیان وترێت چی؟ أمهات المؤمنين. پێغەمبەری خوا صلى الله عليه وسلم پێ وترێ أبو المؤمنين. خوای گەورە ئەفەرمێ النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. پێغەمبەریان صلى الله عليه وسلم أولى بالمؤمنين من أنفسهم، لە خۆیان زیاتر. باشە، مەسلحەتی ئومەتەکەی ویستووە و ئەولاترە بۆ قەدرگرتن، بۆ ڕێزگرتن، بۆ هەموو شتێک لە نەفسی خۆیان ئەولاترە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. اینجا ئەڵێ لە بەعضێک لە قراءاتە هاتووە وهو أب لهم. قراءەتەکە قراءەتێکی شازە. دەرسی پێشووتر باسی ئەوەم کرد کە یەکێک لە ملاحەزەکان لەسەر ئەم مفرداتە ئەوەیە کە ڕاغبی ئەسفەهانی لە مەسەلەی قراءاتە لاواز بووە، بۆیە هەندێک لە قراءات ئەیەنێ کە لە قراءاتی شاذن، متواتر نین، قبول ناکرێن. بۆیە ئەم قراءەتە قبول ناکرێ، بەڵام لە ڕوایەتێک هاتووە وهو أب لهم. بەڵام هەر معناکەی ئەگەر ئەمەش نەبێ وأزواجه أمهاتهم، باشە، کەوابوو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خۆی بۆ خۆی أبو المؤمنين. وروي أنه صلى الله عليه وسلم قال لعلي، رواية کراوە کە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم بە ئیمام علی وتووە أنا وأنت أبوا هذه الأمة، من و تۆ هەردوو باوکەی ئەم ئومەتە و ئەم گەلەین. طبعا یەکێک لە. گرفتەکانی ئەم کتێبە ئەحادیسی ضعیف و مەوضوع و ئەنواع و ئەشکاڵی تیایە. باشە جیهەتە لوغەویەکە ئیسفادەی لێ کردووە. ئەم ڕیوایەتە لە وەزعی شیعەیە، شیعە دایان ناوە، ئەسڵ و ئەساسێکی نییە، بەڵام خۆشی تەنبیهێکی پێ داوە، چونکە وشەی ڕوویە لە علومی حەدیثا بۆ سیغەی تەمریضە، واتە ئەم فەرمایشتەی کە لە دواوەیە سەحیح نییە. هەر خۆی ئیشارەتی پێ داوە ڕاغیب ئەڵێ وەڕوویە ڕیوایەت کراوە کە پێغەمبەری خوا بەینەما حەدیثی تر ئەیەنە ناڵێ وەڕوویە بەس لەمەیان ئەڵێ وەڕوویە وا ڕیوایەت کراوە کە وا وتراوە کەوابوو خۆی تەنبیهێکی هەبووە لەسەر ئەو فەرمایشتە کە ئەو فەرمایشتە صحیح نییە. وإلى هذا أشار بقوله بۆ ئەم قسەیەش ئیشارەتێکی تر هەیە لە حەدیثێکی ترا بقوله یانی بە قسەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە ئەفەرمێ كل سبب ونسب منقطع يوم القیامة إلا سببی ونسبی هەرچی هۆکارەکان هەیە هەرچی نەسەب هەیە هەمووی ئەقرتێ ئیلا سەبەب و نەسەبی من نەبێ تەبعەن لێرە لە مەسەلەی نەسەبا زیادەڕۆیی و کەمتەڕۆییش کراوە باشە کەمڕۆیی و زۆرڕۆیی کراوە هەستەکەی خەڵکێک وتوێتی وەڵا کاکە من لە ئەولای پێغەمبەرم صلی اللە علیه و سلم سەیدم ئیتر تەواو شوڵی بێڵ کێشاوە هەرچی گوناهە کردوێتی باشە ئێ پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمووی ئەی فاتیمە وەڵاهی عەمەلی خۆت نەبێ فریاد ناکەوی ئەمە لایەک باشە کە ئێمە مەسەلەن جاری وایە کە باسی ئەو قەزیە ئەکەین ئەبێ وەسەتێ وەرگرین لایەتر واش نییە هیچ نەبێ نەسەبی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم کاتێ ئیمامی عومەر داوای کچی ئیمامی عەلی کرد بۆچی داوای کرد؟ وتی وەڵ ئەم فەرمایشتەی گێڕا وتی وەڵاهی ئەمەوێ نەسەبێکم لەگەڵ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەبێ لە ڕۆژی قیامەتا باشە بۆی فەخری پێوە بکەم چونکە هەرچی سەبەب و نەسەبە هەمووی ئەڕوا ئەوەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمێنێ باشە کەوابوو نابێ ئێمە بڵێن هیچ نییە نەسەب نابێ بشڵێن وەڵا ئیتر نەسەب لای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پشتێنی لێ بکەرەوە نە عەمەل و نەسەب پێکەوە فەزیلەتی زۆرترە لەوەی تەنها عەمەل. وازحە ئەوە؟ ئا چونکە ئەوە فیکرێکە لە بیدایەتی سەحوەوە لە نەوەتەکانا توشی ئەو خەلەلە هاتین ئێمە بە کولی ئەماندا لە نەسەب ئەوانیش بە کولی ئەیان نەسەب هەموو شتێکە لەو بەینا کەشمان نەگەیشتە نەتیجە هەتا ئێستا شەڕەکەمان هەر بەردەوامە بەس لە حەقیقەتا شتێک بۆ سەبە بۆ نەسەب ئەهێڵینەوە باشە نەسەبی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خصوصیەت و تایبەتمەندی خۆی هەیە بەتایبەتی ئەو نەسەبانەی کەوا ثابتن و شەجەرێکی ثابتیان هەیە بۆ سەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. کەوابوو ئەم فەرمایشتە ئیشارەتێکی تیایە کە هەموو نەسەبەکان ئینقطاع ئەکەن، ئێ باشە نەسەبی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە کوێوەیە؟ تەنها لە ئیمامی عەلیەوەیە. کەوابوو ئوبوەت لە کوێوە یەت؟ ئەلێوە لە ناو سادەوە دێت. وازحە؟ یەعنی کە ئەوە ئیشارەتێکە بۆ فەرمایشتەکەی پێشتر کە فەرمووی انا وانت ابوا هذه الامە کە فەرمایشتێکی با وتمان مەوضوعە، بەڵام ئەم فەرمایشتە ئیشارەتێکی تیایە بۆ ئەوەی کە نەسەبی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەوامی ئەبێ. وقیل ابو الاضیاف بە هەندێک کەس ئەوترێ باوکی میوان. باشە ئیبراهیم علیە السلام پێ ئەوترێ ابو الضیف ابو الاضیاف بۆ؟ لتفقده ایاهم دوایی ورد سەیری ئەو کەلیماتانە بکەن ئەها تفقده هیەکە بۆ کوێ ئەگەڕێتەوە بۆ ئەبەکە هیمەکە بۆ ئەضیافەکە یانی ئەم کەسە بەدوای چیە بەدوای میوانە ئەگەڕا تفقده ایاهم بەدوای میوانەکانا وێڵ بوو یا ئەوترێ ابو الحرب باشە باوکی شەڕ لمهیجها ئەو کەسەی کە شەڕەکە هەڵئەگیرسێنێ ئەوترێ ابو الحرب جاری وایە دوو مناڵ هەڵیئەگیرسێنن ابو الحربن باشە ئا ابو عذرتها ابو عذرتها باشە ئافرەتێک باشە کە با بڵێن پەردەی خۆی عەذاری خۆی باشە ئەو کەسەی کە یەکەمین کەس ئەچێتە لای پێ ئەوترێ چی ابو عذرتها ئەمە بە کێ ئەوترێ بە چ ئافرەتێک ئافرەتێک چەند شووی کردبێ بە مێردی یەکەمی ئەوترێ ابو عذرتها باشە یانی ئەوە کەڵەگای یەکەم بە زمانی کوردەواری خۆمان باشە ابو عذرتها ئێ بە کورتیەکەی کەوابوو وشەی ئەب تەنها لە والید نەما دەرچوو لە والید بۆچی بۆ غەیری والید ويسمى العم مع الأب أبوين بە مام لەگەڵ باوکە ئەوترێ ئەبەوەین باش ئەبەوەین بە دایک و باوک ئەوترێ چی عەینەن ئەبەوەین دایک و باوکیشیان پێیان وترێ ئەبەوەین. قیاسێکمان هەیە لە زمانی عەرەبیە پێ وترێ التغلیب. التغلیب دوو شت کە پێکەوە بوون یەکێکیان تەغلیبەکەی بەسەر ئەوی تریانە. بۆ نموونە الأذان والإقامة والإقامة. ئەڵێی چی؟ کاتێ من ئەمەوێت تەغلیبی یەکێکیان بکەم بزانم تەغلیبی کام بکەم دائیمە لە عەرەبیات ئەوە قیاسە نێر تەغلیب ئەکرێ بەسەر مێیە ناڵێم ئیقامەتەین مەبەستم لە ئەزان ئەڵێم ئەذانەین ئاگاتان لێیە نێرەکە دائیمە شەمس و قەمەڕ شەمس گەورەترە یا قەمەڕ شەمس قەمەڕ وا نییە ئەڵێ قەمەڕەین قەمەڕان بۆ چونکە قەمەر مذەکەرە شەمس مؤنث با ئەم بچووکتریش بێ با ئەو بەهێزتر بێ حەقمان نییە بەسەر ئەوانەوە ئەمە یاسایەکە لە زمانەوانی عەرەبیە باشە هەمیشە لە تەغلیبەکانە بەو شێواز بەو شێوازەیە کاتێک کە دایک و باوک ئەب ئوم باشە ناڵێ ئوممەی مەسەلەن یا ئوممان ئەڵێ چی ئەبەوان ئەبەوەین ئەگەر لێ تەغلیبی نێرەکە بەسەر مێکە ئەکرێ بۆیە ئەفەرمێ چی ئینجا مەسە ئەبوو ئەبوو عەم باشە هەردووکیان ئێستا خۆ نێرن وا نییە کامیان بەقوەتترە ئوبوەت باشە هەتا ئێستا مەسەلەن لە وەلیە باوک لە پێشە یان مام ئەم کچێ یان بەشوو ئێ باوکی هەتا مابێ مام قسە بکە هەر ئەیکوژن بەو ناوە باشە ئە یا سەیرکە مەسەلەن لە مەسەلەی میراتە باوک مام باوک بەقوەتترە بۆ یەکسەر بەقوەتەکەیان زاڵەوێ بەسەر ئەوی تریانە بۆیە یاساکە نێر و مێیەکت پێکەوە بینی باشە بڕیار ئەدەین نێرەکە زاڵ ئەکەی بەسەر چیا بەسەر مێیەکە دوو دانەی نێر یا دوو دانەی مێ کامیان زۆر قەویە زاڵ ئەکرێ بەسەر ئەوی تریا ئیتر نە بەو بەوەوە ناو دەرەکەن بەو پێوترێ بابی تەغلیب جەد لەگەڵ ئەبا باشە هەر پێوترێ ئەبەوەی ئا سەیر کە لە یەعقوب قیسەی یەعقوب علیە السلام کوڕەکانی یەعقوب ما تعبدون من بعدی عیبادەتی کێ ئەکەن لە دوای من وتیان نعبد ئیلاهەکە پەروەردگاری تۆ باشە مەعبودی تۆ ئەپەرستین وە ئیلاهە ئابائیک باشە پەرستراوی باو باپیری تۆش ئەپەرستین باو باپیری تۆ کێ ئیبراهیم ئیسماعیل ئیسحاق وەچەی یەعقوب لە کوێ بوو وەچەی ئیسحاقن وەچەی کێن ئیسحاقن باشە یوسفی کوڕی یەعقوبی کوڕی ئیسحاقی ئێ باشە ئەگەر لێیە ئای پێغەمبەری کوڕی پێغەمبەری کوڕی پێغەمبەری کوڕی پێغەمبەر ئەگەرتان لێیەتی باشە ئەی باشە ئیسماعیل خۆ مامی ئەمانە چونکە ئیسحاق و ئیسماعیل چی بوون برا بوون بەڵام ئەڵێ هەر ئابا هەر بە باوک ناوی ئەبا خۆ ئیبراهیم باپیرە هەر بە باوک ناوی ئەبا کەوابوو وشەی باوک ئەب گەورەیە لە زمانی عەرەبیە باشە تەنها ئەبی والید ناگرێتەوە ئەوانی تریش ئەگرێتەوە باشە ئەوە وئیسماعیل خۆی ئەفەرمێ وئیسماعیل لم یکن من آبائهم وانما کان عمهم ئیسماعیل ئەوەیان نەبوو لە باوباپیر نەبوو باشە بەڵکو مامیان بوو لە ڕیزبەندەکەی ئەوانە بەڵام ئەویشیان لەگەڵ ئابا باس کرد وسمی معلم الانسان ابا بە معلمی ئینسان ئەوترێ چی؟ ئەوترێ، اب، لما تقدم ذکره، لەبەرئەوەی لە پێشتر باسمان کردووە سەبەبی باشە پەروەردەی ئەم کەسەیە سەبەبی صەلاحی ئەم کەسەیە سەبەبی ظهوری ئەم کەسەیە. وقد حمل قوله تعالی وجدنا آباءنا علی امە علی ذلک حەملی ئەو ئایەتە کراوە کە ئەفەرمێ وجدنا آباءنا علی امە آباء ئێمە زۆر کات تەفسیری ئەم ئایەتەمان کە کردووە یەکسەر کێ باو باپیرم وابوو منیش وابوو. هەژاری موکریانی قسەیەکی هەیە ئەڵێ هەموو کەس فەخر بە باو باپیریەوە ئەکا ئەڵێ هەموو کەس ئەڵێ باوکم وا بووگە کەس شیاکە ناخوا بڵێ نان بووگە ئەڵێ هەموو ئەڵێ باو باپیرم وا بوو کەچی کەس خواردن وەکو ئەوان ناخوا ئەڵێ زەمەنێک هەبووە هیچ دەست نەکەوتووە خەڵک شیاکەی خواردووە ئەڵێ کەچی کەس ئێستا باسی ئەوە ناکا هەموو ئەڵێ وەڵا باوم وا بوو باپیرم وا بوو باشە ئەم ئابائە کە لە قورئانا باسی ئەکا مەرج نییە ئیلا ئابا باشە باو باپیریان لەسەر ئەوە نا عولەماکانیان. عولەماکانیان، ڕاغیب، ە لێرە باشە بۆ ئەو لایە ئەڕوا ئەڵێ حەمل کراوەتە ئەم ئایەتە سەر ئەوەی ئەی عولەمائنا الذین ربونا بالعلم باشە ئەوان ها تەربیەیان کردین بە عیلم و بە ئەمانە کەوابوو کە ئەڵێ انا وجدنا آباءنا علی امە باشە ناڵێ وەڵا باو باپیرم ئاوا بوو چونکە باو باپیرم ئاوا بوو ئێمەش ئەڵێن دەی شیاکە بوو وا نییە ئەڵێ نا موعەلیمەکان بابە پیاوی گەورەی ئەم وڵاتە عالمە کۆنەکان هەمووی وا بوو زانی یەکسەر چی پەنا ئەباتە بەر پشتێکی قایم خۆ باو باپیری پشتێکی قایم نییە عولەماکانی پشتێکی قایمە بۆیە ئەڵێ عولەماکانمان پێشتر وایان وتووە ئێمەش بە گوێی ئەوانەکە وتیانە بتپەرستن ئەیپەرستین باشە کەسێک بێنە لە غەیرەدینەکان ئەمڕۆژ کاکە ئەرێ تۆ فیکرەکەو چیە بەس تێبگەم خۆشی نازانێ چیە بڕواکەن دەیان فیکری. زەرادەشتی و دەیان فیکری یەزیدی و دەیان فیکری ئەوە هەر نازانێ چیە فیکرەکەی خۆی. باشە ئەی تۆ چی و حاڵیە؟ ناڵێ باو و باپیریشم. باشە کاکە ئێمە گەورەمان هەبووە هەموو کتێبەکانیان خوێندۆتەوە ئەمانە دە باشە گەورەکانت کێن؟ کتێبەکان کێن؟ چی نییە وەل هەر ئەم ئیسلامە ئاوا وضوح ظهور ئاشکرا سەر لەبەر دەستایە بڕۆ چ کتێبێ سەیرەکەی بڕۆ سەیرکە کەس ڕێگری لێ ناکا باشە ئەوی تر وەها نییە هەمووی داخراوی تیایە باشە دەلیلمان چییە لەسەر ئەمەی کە مەبەستیان پێ عولەمایە مەبەستیان پێ ئاباء نییە ئەڵێ بە دەڵاتی ئەم فەرمایشتەی خوای گەورە ئەفەرمێ ربنا لە قیامەتا ئەڵێ انا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیل خوایە گیان ئێمە ئیطاعەی کێمان کرد؟ گەورەکانمان کرد، کبراء، سادە، الذی یسود الناس بالعلم، باشە بالسیاسە، بهەر شتێک، باشە شوێن گەورە ناڵێ شوێن باو و باپیرمان کەوتین و ئەوان ئێمەیان گومڕا کرد، ئەڵێ گەورەکانمان گومڕایان کردین. باشە کەوابوو ئەو ئایەتەی کە ئەفەرمێ وجدنا آباءنا یعنی وجدنا علماءنا باشە عولەماکانی ئێمە ئاوایان بەو شێوازە ئێمەیان تووشی گومڕایی کرد. وقیل هەندێکیش وتراوە کە خوای گەورە فەرمی ان اشکر لی ولوالدیک شوکری من بکە شوکری دایک و باوکت بکە احتیمالە والیدەیک فعلا والیدەیکی حەقیقی بگرێتەوە بەڵام ئەگەری ئەوەشی هەیە مەبەستی پێ الأب أنا الأب الذي ولده والمعلم الذي علمه احتیمالە مەبەستی پێ باوک و دایک نەبێ یەعنی هەردوو باوکەکەت ئەو باوکەی کە تۆی بە ئیجادە هێنا ئەو باوکەی کە چی کە تۆی فێر کرد هەردووکیان مومکینە باشە والدە تەبعەن ئایەتەکە ئەفەرمێ چی ان اشکر لی ولوالدیک شوکری من بکە و شوکری هەردوو باوکەکەت بکە هەردوو باوکە مەبەستی پێ دایک و باوکە یا مەبەستی پێ باوک و موعەلیمەکەیە کامیانە هەر کامێکیان بێ باشە قیلەکە و لە فەرمایشتا لەو تەفسیرە هاتووە هەردووکیان ئەگرێتەوە. وقوله، خوای گەورە ئەفەرمێ وقوله تعالی ما کان محمد ابا احد من رجالکم، باشە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم محمد باوکی هیچ کەسێ لە نێرینەکانی ئێوە نیە، نێرینە کوڕی نەبووە، انما هو نفی الولادە، باشە باسی ولادەت ئەکا یانی نێرینەی هیچ نێرینەیەک نیە باشە کە نیسبەتی بدرێ و بڵێ من ئەوە باوکمە بە حەقیقی. وتنبیه ان التبنی لا یجری مجری البنوە، تەنبیهێکە کە تەبەنی خەڵک کردن بە کوڕی خۆی، وەختی خۆی عەبد و جاری و ئەمان ئەکرا، بە تایبەتی عەبد ئەکرا بە کوڕی خۆی بێتە عادەتی تەبەنی، خوای گەورە ئەوێ ئەمە هەڵوەشێنێتەوە ئەڵێ وەکو بنوەی حەقیقی نیە، وەکو ئەولادی حەقیقی نیە، لەبەر ئەوە ما کان محمد ابا احد من رجالکم. باشە وجمع الاب آباء. وابوة نحو بعولە خئولە باشە ئەڵێ جەمعی ئەب ئابا ئەتوانی ئوبوەتیش ئەتوانی هەر کامێکیان بڵێ هەر جەمعی ئەبەکە ئەب ئەتوانی جەمعەکەی بڵێ ئابا ئەتوانی بڵێ ئوبوەتە هەردووکیان باش ئەسڵی ئەب خۆی چییە ئەسڵی ئەب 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 چەند وشەیە دووەم، باشە ئێمە یاسایەکمان هەیە لە زمانی عەرەبیە ئەڵێ هیچ ئیسمێک نابێ لە سێ وشە کەمتر بێ ئەوە یاسایەک هەر ئیسمێک کە بینی لە سێ وشە لە سێ پیت کەمتر بوو ئیلا پیتێکی حەزف کراوە وەسوە یەد چەند دانەیە دوانە بەڵام نە حەرفێکی لێ حەزف کراوە یەدەون لێرەش ئەسڵەکەی چی بووە ئەبەون باشە ئاوایە ئەسڵەکەی. باشە ئەمە ئەسڵەکە لەسەر وەزنی چیە؟ لەسەر وەزنی فاعلە، فعل، فاعل، یا لەسەر وەزنی فعلە؟ ئەوە ئیختیلافێکە لە بەینی چیە؟ لە بەینی کوفی و بەسریەکانە، بەسریەکان پێیان وایە لەسەر وەزنی فاعلە. یەعنی ئەڵێی چی؟ ئەڵێی ئەسڵی ئەب چیە؟ ئەبەونە. باشە لای کوفیەکان ئەڵێ ئەبوونە. باشە ئەب ئەڵێ لەسەر وەزنی فعلە، ناڵێ لەسەر وەزنی فعلە. بەڵام لای بەسریەکان بەو شێوازەیە. کەوابوو ئەسڵی ئەب چییە؟ فەعەلون. لەسەر قسەی بەسریەکان لەسەر وەزنی چییە؟ فەعەلونە، ئەب ئەبەونە. وقد ئوجریە، ئوجریە بڵێم مەجرا یا بڵێم مجرا یا چی بڵێم؟ طبعا لەسەرەوە وتمان لا یجری مجرا، لێرە ئەڵێ وقد ئوجریە بڵێم مجرا. طبعا دوو کەلیمە هەیە لە عەرەبیا زۆر ئاگاتان لێ بێ ئەگەر وتێ لا یجری ئەبێ بڵێ مجرا وتێ لا یجری ئەڵێ مجرا باشە ئەگەر وتێ. ئوجریە ئەڵێی مجڕا، ئەگەر وتێ ئەجڕا ئەڵێی مەجڕا. باشە ئەم دوو کەلیمە دائیمە پێکەوەین. ئێستا لێرە وتومانە وقد ئوجریە کەوابێ بڵێ مجڕا، لەسەر وتمان و لا یجری ئەڵێن مەجڕا. باشە ئەم دوو کەلیمە دائیمە بەو شێوازە بەکاریان لە قورئانیشا هەر بەو شێوازە بەکار هاتووە. ئەڵێ وەکو چی؟ وەکو قەفا و عەسای لێکراوە. باشە وەکو قەفا و عەسای لێکراوە. ئەم شیعرە ئەهێنێتەوە، ان اباها و ابا اباها قد بلغا فی المجد غایتا، ئەفەرمێ ئەم شیعرە ان اباها مشکلەمان نیە و ابا ابیها باشە خۆی لە ئەسڵا ئەبێ ئەبەو شێوازە بێ لە ئەسڵا ئەبێ ئەو شێوازە بێ ان اباها چونکە ئەمە ئەبا لە ئەسمای ستەیە حاڵەتی نەسبەی بە چیە بە ئەلف ئەسمای ستە حاڵەتی نەسبەی بە ئەلفە ڕەفعەی بە چیە بە واوە جەڕەی بە چیە بە یا لێرە ئەڵێم ان اباها کێشەی نیە مەنسوبە ئیسمی ئینەیە ان ئیسمەکەی مەنسوبە بێ ابا ئەخوێنمەوە کێشەی نیە وە ابا عەتفە بۆ سەر ئەمە هەر کێشەی نیە بەڵام ابا ئیزافە کراوە بۆ لای ئێرە ئەبێ بڵێم وە ابا ابیها چونکە ئەمە مەجرورە و علامة جری الیاء بەڵام لە شعرێکی مەشهورە لە عەرەبیە ئاوا هاتووە ان اباها و ابا اباها باشە ئەمەشی کردۆتە اباها لە ئەسمای ستەیە حاڵەتێکی ئیعرابیمان هەیە. هەموویان بە ئەلف ئەخوێنرێتەوە لە حاڵتی ڕەفعا، نەسبا، جەڕا هەر بە ئەلف ئەخوێنرێتەوە باشە ئەبا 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 باشە ئێستا ئەگەر بڵێم جاء بەپێی ئەم زمانە ئەڵێم جاء أباك ناڵێم أبوك ئەڵێم رأيت أباك ئەڵێم مررت بأباك هەموو حاڵەتەکە هەر أباك بوو باشە ئەفەرمێ ئە بەم شێوازەیە باشە هەندێ جار ئەبینی بەو شێوازەش ئەب بەکاریێ ئاگات لێ کاتێک کە ئەڵێ ويقال أبوت القوم طبعا ئەمە هەر یەکێک لەم کەلیماتانە درێژەی زۆر زۆرە من نامەوێ هەر ئەوە تەواو درێژی کەینەوە کورە تووشی مەلەل ئەبین دوایی بە ساڵە حەرفێ تەواو ناکەین خەیاڵ ژمارە چی ئەڵێ ساڵێکە خەریکی چی باشە هەر ئەوە بە سەریعی چونکە ئەمە یەک دنیا قاعیدەی هەیە بۆ ئەوە بە چ یاساکان چین کە بە حاڵەتی ڕەفع و نەسب و جەڕێ ئەبێتە ئەلف و واو و یا مەسەلەن ئەلێرە چی گوزەری کردووە مەسەلەن لەوانە ڕووی نەداوە ئایا ئەمە زمانی کێیە ئاوا ئەیخوێنێتەوە چی هەمووی تەفسیلاتی هەیە بەس ئەوەندە لەوەشی هەر یەکێکیان کیفایە بێ کاتی ئەڵێ أبوت القوم یعنی كنت لهم أبا بووم بە باوکیان باشە أبوهم باشە ئەبم بە باوکیان وفلان یأبو بهمە ئەمەتان ئاگای لێ بێ ئەم کەلیمەیە لێرە نووسیوێتی ئیشکالێکی زۆر گەورەی بۆ موحەقیقەکان دروست کردووە ئەوانەی کە تەحقیقیان کردووە هەر یەکەی تووشی کێشەیە بووە باش کاتێک کە تۆ لە زمانی عەرەبیە ئەڵێی أبوت القوم ئەگەر بتێ بڵێ بووم بە باوکیان باشە بووم بە گەورەیان ئەڵێ أبوت القوم باشە بووم بە باوکی ئەمانە. وشەی أبوت ها واوەکە هاتەوە وتمان ئەسڵەکەی أبون بووە أبوت القوم باشە یەئبو بهمە یەئبو بهمە هەندێک لە محققەکان نووسیانە بەهمە هەندێک نووسیانە بوهمە ئەوە تۆ چی نووسراوە؟ بهمە نووسراوە کێ تر توێتی؟ بهمە نووسراوە ئێ بەهمە لە هەنێکیان نووسراوە بەهمە فەتحی بە یەکیان نووسراوە بهمە یەئبو بهمە یەتەفەقەدها تەفەقود الأب باشە کە چۆن ئینسان بە دوای باوکیا بگەڕێ با نەڵێم ئینسان مناڵ باشە کە باوکی ون بێ و چۆن بە دوای ئەگەڕێ کەسە هەوە مناڵی باوکی ون بێ هەر زلوقی ئەچێ باشە چی ئەکەی باشە نازانی چی بکەی دنیا دێتەوە یەک تفقد الأب چۆن ئینسان بە دوای باوکی خۆی بگەڕێ یان سەیرکەن کەسێک ون بووە باشە وەکو ئەمانەی جەماعەتێکی ناوی خۆمان باشە یەتەوە چەند مشتاقە بدۆزێتەوە تفقد الأب ئەگەڕێ وەچەی خۆی باشە چۆن بدۆزێتەوە وتوێتی یتفقدها ها وانیە لە کتێبەکە ئا بەم شێوازە یتفقدها تفقد الأب ئەم هایە زۆر شت بۆ ئێمە ڕۆشن ئەکات. ئەوانەی کە وتویانە بەهم، بەهم لە زمانی عەرەبیا لەگەڵ بوهما فەرقی چیە؟ بوهم یەعنی. بەردی ڕەقی جا بەرد هەر ڕەق خۆ بەردی چی پێڵێ سەر کوێ باشە بەردێکی وا ئەها خڕی ئەوەی کە زۆر زەحمەتە بشکێ باشە بەهێز ئەپێتێ بۆهمە بۆهمەت بەتێ باشە بۆهمەت ئێ بەهم یعنی چی بەهیمە بەهیمە چییە؟ مەڕ، بزن، مانگا، ئەمانە پێیان وترێ بەهیمە، ئەو ئاژەڵانەی کە با بڵێن ئالوودەی ئینسان. باش بەهم بچووکەکانیان پێ وترێ بەهم. وردەڵەیان وردەڵە باشە کار و ئەم شتانە پێیان وترێ چی؟ پێیان وترێ بەهم. کاوە دوو وشەمان هەیە بوهم بەهم. ئێمە ئەڵێن ئەگەر لێرە تەبعەن کێشەکە لە کوێ دروست بووە؟ ڕاغبی ئەسڵانی پیاوێکی زۆر لۆغەویە و تێکەی بۆ نەکردووە تێ لێرە کەس نەوێرا ئەو تێ بکا باشە بۆ چونکە ئەبەم تێیە ئەو یەکسەر بوو بە بهمەت هیچ کێشەمان نەما یتفقدها هاکەش ئەگەڕێت سەر بهمەتە کەوابوو بە شوێن بەردەخڕەی زۆر ڕەقە ئەگەڕێت چۆن بە دوای باوکی ئەگەڕێ باشە یەبوو بهمە ئەگەر بڵێن بهمه بهمه باشە یانی بەدوای وردە ئاژەڵەکانیا گەر ئەویش هەر مومکینە ڕایان کردبێ بەم لاو بەولا خۆ منتان بینیوە هی مانگا چۆن بۆی دەرەچێ باشە ئیحتیمالە بەدوای ئەوا بگەڕێ تفقد الابی بەڵام ئەو کاتە ئەم هایە ئەبێتە ئیشکال بۆ چونکە ئەو کاتە بەهم مؤنث نیە مذکرە ئەبوایە بێتە یتفقده تفقد الابی کەوابوو هەر بهمەکەیە باشە ئەڵێن ئەو تێیە هەبوایە باشتر بوو بۆ هەمەت بەڵام لەبەرئەوەی نەیکردووە ئەدەبەن لەبەر ڕاغبی ئەسفەهانی ئەو پیاوە لوغەویە گەورە ئێمەش تێکە دانانێینەوە بەڵام لە حەقیقەتا هەر مەبەست ئەوەیە لە کاتی وەستانا تەبعەن تێکە نامێنێ بهمە یەبوو بهمە بەدوای ئەو خڕە بەردانە ئەگەڕێ بۆیە ها کەسێک ئەگەر هین بێ بۆ پێ ئەڵێن بەهیمە یانی مێشی چۆن ئەو بەردە خڕە ئاوا تێناگا ئەویش تێناگا هۆ هیچ فایدەی نیە ئەڕوا باشە بە کەسێک ئەڵێن ئەبهەم یانی چی یانی وەکو ئەو بەردە چۆن ئاوا مێشکی ئاوا تێک ئیش ناکە قفڵ ئا کەلە ڕق باشە برام وزادوا فی النداء ئێ ئەوە تەواو ئینجا وزادوا فی النداء فیه تا لە کاتی نداء تا دائەنرێ باشە من ئەگەر باوکی خۆم بانگ کەم ئەڵێم یا ئەبی وانیە یا ئەبی یا ئی نیسبە بۆ لای خۆم چۆن ئەڵێم غولامی غوڵامەکەی من کە ئەڵێم ئەبی ئەبی ئەو یا یای ئەوە نییە با بڵێن عەلامەتی ئیعراب نە یای نیسبەتە بۆ لای من ئەبی لە ئەبیە ئەتوان بڵێم یا ئەبی باشە درێژی نەکەمەوە یا ئەبی ئەتوان بڵێم یا ئەبی ئەتوان بڵێم یا ئەبەتی لەبری یا ئەکە تا بێنم لەبری یا ئەکە تا بێنم لە قورئانیشا واریدە بۆیە ئەفەرمێ وزادوا فی النداء فیه تاء باشە زیادیان کرد تایان لێ زیاد کردوە تاء فقالوا یا ابتی وتویانە یا ابتی لە کاتی بانگ کردنا ئەو تاء لە بەدەلی ئەو یاء یەعنی باوکەکەی من باشە باوکی من باشە نیسبەتی بۆ لای خۆی داوە با نیسبەتەکە نەشبێ تاءەکە لە جێی ئەو یای نیسبەتە دانیشتوە بۆیە یا ئەبی ڕووت یا ئەبی ڕووت بەبێ یائی نیسبەت هۆ باوک باشە تەبعەن ئەو هێ بچووکە لە هینا شتێکی لێ ئەکا لە کوردیا وای لێ ئەکا کە نیسبەت بێ باشە هۆ باوکە باشە نا هۆ باوک باشە ئە بەم شێوازە چۆنە ئەمە باوکی ڕووتە ئەگەر بانگی کەی بەس ئەگەر بڵێم باوکی من یا ئەبەتی بۆیە لە قورئانا کە یا ئەکە نەهاتووە بڵێ یا ئەبی بەڵام تا ئەکە هاتووە باشە ئەو تاء لە جێی ئەو یایە نیسبەتی ئەدا بۆ لای خۆی بۆیە کاتێک ئەڵێ یا ئەبەتی افعل ما تؤمر باشە باوکی من باشە ئەو نیسبەتە بە قوت ئەکاتەوە لەو بەینە باشە کەئەنەما پێی ئەڵێ تۆ باوکێکی زۆر شیرینی منی ها چونکە باوکی منی ئاوا افعل ما تؤمر جێبەجێکە ئەوەی کە کردوتە. ئەخیر شت لە وشەی ئەبە وشەی بەئبەئەیە بەئبەئە جاری پێشوو ئیشارەتێکم پێدا بەئبەئە ئەمە بە چییە لە ڕوباعیە باشە لە ڕوباعیە کورتکراوەکانن وەکو حەوقەلە و حەمدەلە و ها ئەوانە بەسمەلە و ئەمیش بەء بەء بە مەعنای چی؟ ئەگەر بڵێم بەء بەء الصبی یەعنی قال بابا وتی بابا باشە مناڵێک کەم جار کە دەست پێ ناکا گەیشتە ئەو مەرحەلەی کە وتی باوک باشە بایە و باوە و دایە و نازانم چی لای خۆشمان لە عەرەبا تەبعەن بابا. ئەگەر گەیشتە ئەو مەرحەلە ئەڵێن بەئبە الصبی یانی گەیشتە ئەوەی کە وشەی بابا بتوانێ بڵێ. باشە ئەگەر من بڵێم بەئبەت الصبیە یعنی چی؟ یعنی قلت له بأبی أنت وأمي. باشە ئەگەر من وتم ئەها مەیان متعدیە بەئبەت الصبیە یعنی قلت له بأبی أنت. باشە ئەم چۆن خۆمان ئەڵێ ئای بە قوربانێ بم جا کەمتر کەمتر ئێمە ئەڵێن باوکم بە قوربانە بێ خۆ زۆر زەحمەتە. مامۆستا عوسمان زوو زوو لە هینا ئەڵێ دایک و باوکم بە قوربانی پێغەمبەری خوا بێ صلی الله علیه وسلم ئەڵێ باوکی وتێتی وەڵڵاهی حەفتە بی حەیا بەردەمە. باشە باوک و دایک بە قوربانی لای ئێمە ئەمە عادەت نییە بەس خۆمان عادەتە هاڵێ بە قوربانی بم وا نییە تەبیعیە بەڵام لە عەرەبا ئیعتیادیە کە ئەڵێ ئەڵێ باوکم بە قوربانی بێ تەبیعیە باشە کە ئەو قیمەیە. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.